باسی فڵان شت لە بازاڕ گران بوو فران شت هەرزان بوو زەربێ بێرە سەریا. باسی شتی دنیایی مەکە ئیلا قیامەتی نەبێ. لە مزگەوتا ئەو قەرارە بدە لەلای خۆتەوە. مەبلەغێ لە مەسروف مەبلەغێکی مانگانە گەر تۆ مۆزەفی لە ڕاتبەکەت ئەگەر مۆزەف نیت و دوکانداری و بازرگانی و هەر ئیشێکی ترت هەیە مەبلەغێک دانە 10% لە قازانجی ئەم مانگەت لە ڕاتبەکەی ئەم مانگەت 5%یش هەر ئەبێ ئەگەر بەڵام ئەتوانین هەموومان 10%. کردم داینە سەیارەکەت فیت پەمپەکەی خراپ بوو کردم داینە کارەبا مانگە زیاتر هاتە سەرت. یەعنی حاڵەتێ مناڵێکت نەخۆش کەوت و بردتە عیادە یەعنی داینە 10% مەعاشەکەت ئەگەر ملیۆنێکت هەیە 100 هەزاری ئەگەر 500ت هەیە 50 هەزاری یەعنی مقدارێک لە پارەکەت لە ڕاتبەکەت دانە بۆ یەکێ لەم شتانەی کە عەرزتەکەم. حەقە حەقە ئێمە وەکو مسوڵمان حەقە ئەم شتانەمان هەبێ. یەک خواردنی سائیم داینە بۆ ئیفتار سائیم. لەوانەیە ئێمە لە مزگەوتی خۆمانا بیکەین خواردن بدەین بە ڕۆژووان یەعنی داینە بیدەرە دەسی ئەو لیژنەی کە دیاری ئەکەین بۆ خواردنی خواردندانی ڕۆژووانێک. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی هەر کەسێ ڕۆژووانێک نان بدا ئەجری ڕۆژوەکەی ئەوی دەسەکەوێ بەبێ ئەوەی ئەویش لە ئەجرەکەی کەم ببێتەوە. یەعنی ئەگەر تۆ ڕۆژووانێ تێر بکەی ئێوارە نانی بدەی خێری ئەوت دەسەکەوێ. ئەو چەنێ خێری دەست کەوتە توش ئەونە خێرت دەست ئەکەوێ. دوهەم خوا کڕینی کەل و پەل و خواردن و ئەوانە و تەوزیع کردنی بەسەر فەقیر و هەژارە بەسەر ماڵە فەقیرەکانە. یەعنی با تۆ لەگەڵ چەند برادەرێکا لیژنەیەک پێک بێنی. لیژنەیەک پێک بێنن سێ و چوار نەفەر پارە کۆ بکەنەوە هی خۆتان و هی ماڵ و مناڵ و خزمەکانتان کۆی بکەنەوە بیدەن بە کەل و پەلی جەژن بۆ ماڵە فەقیرەکان بیدەن بە خواردنی ڕەمەزان بۆ ماڵە فەقیرەکان ئەمەش زۆر زەرورە و هەندێ مسوڵمان لە کاتی خۆیان من بیرم دێ لە کفری بووین یەعنی عەلاگەیەکیان لە ڕەمەزانا یەک عەلاگە خواردنیان ئیتر ئەنواع و ئەشکاڵی تیا بوو، فاسولێی تیا بوو، نۆکی تیا بوو، برنجی تیا بوو، یەعنی عەلاگەیەکی 10 کیلۆ 15 کیلۆییان تەرتیب کردبوو نزیکەی 40 50 عەلاگە و هەرچی ماڵە فەقیرەکانی ئەو گەڕەکە بوو یەکی عەلاگەیەکمان ئەخستە دەرگای ماڵێ نەماندا لە دەرگاکەی و جێمان ئەیەڵا. یەعنی ئەگەر ئەمە لەبەر خاتری خوا چەند نەفەرێ بەم کارە هەڵسن کارێکی زۆر زۆر موبارەکە و حەقیشە بیکەین. چونکە هەنێ ماڵی فەقیر هەیە لە ڕووی نایەبێ داوا لە تۆ بکا لە ڕووی نایە بڵێ زەکاتەکەم بەیتێ سەر فترەکەم بەیتێ و ماڵێ فەقیریشە تۆ زۆر جار غافڵت کردەوە پشت گوێت خستووە. سێیەم خاڵ بەرنامەیەکی وضع برنامج یومی نحاول الالتزام به قدر الامکان با بەرنامەیەکی ڕۆژانەمان هەبێ بە قەدەری توانا جێبەجێی بکەین لە پێش بەیانیەوە دەستی پێ بکە بۆ نموونە شەوان ئەگەر پێش ئەوەی هەڵسی بۆ پارشێو کاتێکە ڵاسی پارشێوەکەی پێش ئەوە دوو ڕکات علی الاقل دوو ڕکات نوێژ بکە ئەگەر ویترەکەت نەکردە سێ ڕکات شەو نوێژی بکە. کاتێک هەڵەسی بۆ پارشێو سێ ڕکات دوو ڕکات شەو نوێژی بکە ئەگەر ویترت کردوە و تەراویحت کردوە دوو ڕکات بکە علی الاقل دوو ڕکات ئەگەر بتوانی هەشت بکەی زۆر زۆر چاکە. پارشێو کردن سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم قەت لە دەستی خۆتی مەدە مەڵێ من نایکەم.